نەبووتە کارەسات، بەس زەرجان بەو بینایە کەوتووە و بەو خەتەی کارەبای کەوتووە. لە قەزای عەنکاوەی سەر بە پارێزگای هەولێرم، پەمپێکی چیمەنتۆ کە چیمەنتۆ لە نێو mixer ەوە دەگوازێتەوە بۆ سەر ئەو خانوانەی کە دروست دەکرێن، ناو خانوانەی کە نۆژەن دەکرێن. جا لێرە ئەم پەمپە کەوتووە بەسەر دوو ماڵدا کە چەند خانەوادەیەک لە نێو ئەو دوو ماڵەدا نیشتەجێنە. تاوەکو ئێستا کەس بریندار نەبووە، زەرەری گیانی نەبووە، بەڵام زەرەری مادی. دەمێت قسە لەگەڵ کاک ئیدریس بکەم، بەڕێوبەری کارەبای قەزای عەنکاوە. کاک ئیدریس، سڵاوت لێ بێت. دەمێت پێم بڵێ زەرەر و زیانەکان چی و چین، تاوەکو ئێستا چیان کردو بۆ باڵەکە؟ پێشەکی سڵاو ڕێز لە بۆ جەنابتان. ئێمەش ئاگدار کراینەوە کەوا کێشەیەک دروست بەوەی جەنابتان وا دەبینن کە باست کرد، کامەش تیمەکانمان گەیشت تێرکوانە. بە خۆشحاڵیەوە تا ئێستاکە نەبووتە کارەسات، بەس زەرجان بەو بینایە کەوتووە و بەو خەتەی کارەبای کەوتووە. ئێستا زۆر لە هەوڵداینە کێشەکە چارەسەر بکرێ، نازانین دوایی زەرزانەکان چەندە. باشە کاک ئیدریس، زەرەر بە چەند ستونی کارەبا گەیشتووە یان چەند کێبڵ؟ بە دوو ستونی کارەبا کەتیە. نارێم زەرزانەکان لە بۆی هەواییە، دواتر کە ئەوەکە لادرا mixer ەکە، ئەو جامە کێشەکە دێن کەشفی دەکەین، بزانین زەرزانەکان چێ تەقدیری دەکەین. لە ئێستادا کارەباکەتان کوژاندۆتەوە؟ بەرە لە عینە کاتە تیمەکان گەشتە کارەبای مەنتقەمان کوژاندەوە، لەبەرەوەی مەترسی لە خۆتان دەزان مەترسی دروست دەکەن لەسەر گیانی هاوڵاتیان. باشە، قسەتان لەگەڵ کەس کردو هۆکاری ڕووداوەکە چی بوو؟ بەخوا هۆکار ڕووداوەکە ئەوەیە کەوا سەبیان کردووە، لە کاتی سەب ئەوەکە کۆنترۆڵی خۆی لە دەست دایەوە و شتێ دروست کردووە. باشە کاک ئیدریس، ببورە شوێنەکەمان خراپە، ئەگەر پێم بڵێ لە ڕووداوەکە کەس بریندار بووە، کەس زەرەری بەرگەیشتووە؟ بەپێ ئەو زیانارانە بەمە کە سێ نەخێر، کەس لەو ڕووداوەی الحمدلله بریندار و شتوای نییە، نەخێر. باشە، ئێستا خەریکی چین؟ بە نیازن هەروە لێ بگەڕێنن؟ ئەمە ئێستاوە crane هاتووە، هەم ئەوەکەی لەسەر شەبەکەی کارەبای لا دەبا و دوایە کاوجە دیار بە دیار دەکەوێت، یعنی ئەوەکەی لا دەبەن، ئەو جا کەشفکەی دەکەین و بزانین زەرەر و زیانەکان چەندە تەقدیری دەکەین. زۆر باشە کاک ئیدریس، دەست خۆش بێ، سپاس دەکەم. ئەمە قسەی بەڕێوبەری دایرەی کارەبای قەزای عەنکاوە کاک ئیدریس بوو کە باسی لەوە کردی زەرەرێکی گیانی نەبوو، تاوەکو ئێستا دوو ستونی کارەبا زەرەری پێگەیشتوو. لە ئێستادا تیمەکان و چەند ئامێرێکی crane ی بەرز و گەورە هاتوونە بۆی ئەم پەمپە لەو شوێنە لاببەن و مەترسی لەسەر شوێنەکە نێڵنەوە.